داواکاری خۆپیشاندەران چییە؟ بەڵێ، دیارە من ئێستا لە جادەی برایم پاشام لە بەردەم بانکی گۆیژە لە نزیک خەستەخانەی شیرەکە لە شاری سلێمانی. لێرە ژمارەیەک لە خاوەن پێداویستی تایبەتەکان کۆبوونەتەوە، بۆ خۆیان دەڵێن ماوەی 9 مانگە موچەیان پێنەدراوە. ئەمانەی کە لێرەن ژمارەیان 200 بۆ 300 خاوەن پێداویستی تایبەتە بێ و بەشێکیان لەسەر شەقامەکە دانیشتون و ڕێگای سەرەکیان بەڕووی شۆفێران و هاوڵاتیاندا داخستووە. چەند ئەو شەقامانیشی کە یەنە سەرم ڕێگایی کە منی لێم ئێستا هەمووی بەس بەڕووی شۆفێراندا داخراوە. من ئەمەوێت لە زاری خۆیانەوە لێیان پرسم کە ئامانجی گربوونەوەکەیان و تاکەی بەردەوامە بن، ئەوان وەڵامان بنەوە. بەڕێزم، ئێوە بۆچی هاتوونەتە ئێرە و ئەمڕۆ لە بانکەکە چی وەڵامێکتان دەستکەوت؟ پێشەکی بە خراپنی ئێوەکەم بۆ ئێرە هاتن. ئەم کێشەی یەک کەس نییە و دوو کەس نییە، کێشەی کەمەندامان گشتێتی. مانگ یەک نییە و دوو مانگ نییە، ئەمە نزیکی 10 مانگی ڕێکە زیاتریش کە معاش وەرنەگیراوە بە حکمەوەی هەر یەکێک و درۆیەک لەگەڵ ئێمە ئاکات، هەر یەکێک و درۆیەک لەگەڵ ئێمە. زۆر سپاس. پورێگیان، ئێوە ئەمڕۆ چ وەڵامێکتان دەست؟ وەڵای ئێمە ئەو هیچمان دەست نەکەوتوین سەر جادە بگرین، حەقی خۆمانمان نەوێ. ئەوە 10 مانگە دینارێکی ئەم حکومەتەمان نەدیوە. پارەم قەرز کردووە، پارە و چۆکم دەراتوە، پارەم نەبووە بێم بەحات. هەموو مێردەکەم لە خۆم داراوترە. ئەمە خوا هەڵەگرێ، پێغەمبەر هەڵەگرێ. ئەمە ها بەڵا گوزەرانمان تەمەشای ماڵەکەمان کە بزانە چۆنێکە. گوزەرانمان هەر خراپە، هەر هیچمان نییە. 6 مانگە دینار لە لەبەر باخەڵمانە قەرزم کردووە، بەخوا. تاکەی لێرە بەردەوام؟ وەڵی بابە گیان، تا ئەو پارەمانە نێنێ ئێمە لێرە چۆڵی ناکەین. تێگەی برا بەڕێزەکە؟ من پیاوەکەم کەمەندامە. ئالەم هەفتەی پێشاوتیان بڕۆ ناوی لە لای گردی جۆگە هەڵواسراوە. ڕۆشتم سارەش لێ یام ساقەسەری هەموو کەمەندامان. تێگەی؟ چی ئەگەر دەرفەتە بێ، پێم خۆشە چەند کەسیان بدوێنم بۆ ئەوەی بزانم. بەڕێز، ئێوە ئێمە گردبوونەوەیەکمان کردووە بۆ ئەوەی کە حەق و موچەی خۆمان وەرگین. ئێمە داوای حەق و موچەی خۆمانەکەین. 8 مانگ بۆ 9 مانگە بێ موچەمان وەرنەگرتووە. خەڵکێکی زۆر هەیە ئێستا بە تەکسیاتۆ کری ئەم سەری پێ نییە کە بڕاتەوە ماڵەوە. کەم مەسولی کەمەندامەکەمان کە ئەوەی کە لێپرساوی بەشەکەی ئێمەیە کا عومەرە، لە بەیانی تەلەفۆنی بۆکەین جوابی تەلەفۆنمان نایەتەوە. خۆی سەر بە حیزبێکی دیاریکراوە کە دەسەڵاتدارە لەم ناوچەیە. هەتا ئێستا کە تەلەفۆنی بۆکەی نازین خۆی موچەی وەرگرتووە ژێر بە ژێر. ئێستا لێرە ئەم پەیامەی پێگەێنین، ئەگە خۆت موچە وەرگرتووە چاو لەو ئافرەتانە بێ. ئافرەتەیە مناڵی شەلەل دەماخی لە ماڵەوە کەوتووە، پارەی پێ نییە مەسرفی بکە. خەڵکێ نەخۆشی درێژخایانی هەیە لە ماڵەوە، پارەی پێ نییە دەرمانی بۆ بکڕێ، ئیدارەی بدا. خەڵک ئەو خەڵکە هاتووە گردبوونەوەی بۆیە کردووە بۆی کە موچە و مافی خۆی وەرگێ. ئێمە ئەم جادەمان بۆیە گرتووە بۆی کە حەق و موچەی مافی خۆمان وەرگین. بەریشی نادین هەتا وەڵامێکی کۆنکرێتیمان دەست نەکەوێت. سپاس. دیارە چییە، ئەمانەی لێرەن هەر یەکەیان بە جۆرێک معاناتیان هەیە، یەکیان بە جۆرێک گوزارش لە هەستی خۆیانەکەن بەو پێی ماوەی 9 مانگە موچەکەیان پێ نەدراوە. من دەچمە خوارەوە بۆ بەردەم بانکەکە، لەوێ ژمارەیەکی تر خاوەن پێداویستی تایبەتی لێیە کە کۆبوونەتەوە و شەقامەکەیان گرتووە و بە بلۆک و دار و بەرد و ئەوانیان لەسەر شەقامەکەدانەوە، ڕێگە نادەن هیچ ئۆتۆمبیلێک یاخود هیچ شۆفێرێک بێرەدا تێپەڕێت. و هەوڵەدەم لێدوان لە بەرپرسانی بانقەکە وەربگرم، چونکە ئەمانیش کە پێشتر بەر لەم ڕووماڵ ڕاستەخۆ قسەم لەگەڵا کردن کە دەڵێن تا ئێستا قایمەی موچەی ئەم خاوەن پێداویستی تایبەتیان بۆ نەهاتووە تاوەکو موچەکانیان بۆ خەرج بکەن. دیارە لێرە ژمارەی خاوەن پێداویستە تایبەتەکان تا بێ زیاترە بێ، بەڵام جیاوازی ئەم خۆپیشاندانە لەگەڵ خۆپیشاندانەکانی تراوەیە کە ڕێکخراوەکانی کەمەندامان، ڕێکخراوەکانی خاوەن پێداویستی تایبەتیان لەگەڵدا نییە. هیچ نوێنەرێ و هیچ بەرپرسێکی ڕێکخراوەکانم نەبینی لێرە. هەر ئەمەش بەشێکی ترە لە نیگەرانەکانی ئەم خاوەن پێداویستی تایبەتە کە لەسەرم شەقامن، چونکە بەبێ ڕێکخراوەکانی کەمەندامان لە بەردەم بانکی گۆیژە لە شاری سلێمانی گردبوونەتەوە و داوای پێدانی موچەکانیان ئەکەن و داواکارن کە موچەی 9 مانگی ڕابردوویان پێ بدرێت کە بەڵێ لە دۆخێکی خراپدایە. ئەم دیمەنانەی کەی بینن دیمەنی خاوەن پێداویستە تایبەتەکانن کە لەسەر شەقامەکە وەستاون، دانیشتون و بەشێکیان بەو پێی خاوەن پێداویستی تایبەتن توانای زۆر مانەوەیان نییە لەسەر شەقام ڕاوەستن. بەڕێزم، ئێوە بڕیارتان داوە تا کەی بەردەوام بن لێرە؟ ئێمە بڕیارمان داوە تا موچەکانمان بۆ نەگەڕێتەوانێ ئێمە لە مانگرتنی خۆمان بەردەوامین. چ وەڵامێکتان دەستکەوە ئەمڕۆ؟ ئمڕۆ وەڵامی ئەومان دەستکەوتووە دەسی دەسیمان پێکەن سێ چوار ڕۆژە ئەلانێکا سێشەمە موچەی کەماندامان تەوزیعێک دەکرێت. ئێستا ئێمە هاتوونەتە بەردەمی بانقی گۆیژە ئەڵێن بڕۆن بڕۆ هەفتەی داهاتوو وەرنەوە ئەوان ئەم قسەیان لە چی کە ئەڵێن سێشەممە بڕۆ مەعاشەکەی خۆتانە درێتێ و ئەمان ئەو قسەیان لە چی کە ئەڵێن بڕۆ هەفتەی داهاتوو ئایا ئەمان دەسی دەسی و گاڵتە بەم خەڵکاکەن بەم خەڵکە ڕابێرن گاڵتە بە عەقڵی ئەم خەڵکە ئەکەن، ئەوان خۆیان دەسەڵاتدارن و بێ مەعاشی و بێ مووچەی و بێ پارەیان بە خۆیانەوە نەبینیوە. سەیری ئەو خەڵکەکە و گوزەرانی ئەو خەڵکەکە هیوای تایە ناتوانێت هەستێتە سەر پێ، خەڵک دەستێگرێت یارمەتیە لە ڕای خوای کاتە ناو سەیارەوە. زۆر سوپاس. دیارە ئەوانەی کە لێرەن وەک پێشتر ئاماژەم پێکرد کە سەرجەمیان خاوەن پێداویستی تایبەتن، سەرجەمیان داوای پێدانی مووچەکانیان ئەکەن و پەیتا پەیتا ژمارەی خاوەن پێداویستیە تایبەتەکان لەبەر ئەم بانقە ڕوو لە زیادبوونەکە و وەک خۆیان ئەڵێن دەمێننەوە تاو کاتەی وەڵامێکی جدیان لەلایەن حکومەتەوە پێدەدرێت. بەڵێ چیا؟ بەڵێ بابان ئەنوەر پەیامنێرمان لە سلێمانیەوە ڕاستەوخۆ لەگەڵمان بووی، سوپاس بۆ زانیاریەکانت.